دا خێراتنتان ئەکەم، یاخوا وەخێر بن بەسەر چاوەکەم، دەستخۆشی لە کەناڵەکەتان ئەکەم و دوایە من بە ناوی حسێن مەحەمەوە دانیشتی گوندی دوانزێ مام. چەند ماوەیەکە بەخوا تەقیم 50 ساڵ ڕاو ماسی و ڕاو قولا بەکەم تەقی 50 ساڵەیە تەقیبەن. ئیتر ئەتێم لەخوا بەزیا خەجیە پیاکەم ڕۆژانە خەجە پیاکەم و دوایەوە خەجە پیاکەم باشە شکر بەخوا ڕۆژی 10,000 و 5,000 و کەمتر و زیاتر و ئیتر وە ڕۆژە ڕۆژ وایە باشە ڕۆژ وەژێ نییە. ئینجا ژیانی منیش بەخوا لەسەرە مەڕە وەشکر بۆ خوای گەورە معاشێکشم هەرەیە لە دایەلا خانەنشینێکشم هەیە ی مەدەنی ئیتر ژیانی من لەسەر ئەم بەحرەیە ڕوا و ڕۆژانە خوا نەیبڕێ ڕۆژی خەرجێکم دەستەوێ حەمد و سەنا بۆ خوا گیان. وەڵایی وەڵای تەقریبەن 50 ساڵە من وام لەم بەحرا ڕاوە ماسی ڕاوە قولاو و ڕاوە تۆڕەکەم 50 ساڵە وە بیرمە بەخوا تەقریبەن 50 ساڵەیە. ئەرە وەڵا یانی عەمرم هەر لەم بەحرا سەرف کردیە. وەڵا هیواتم ئەم بەحرەیە بەس شەو شەو وام لە ماڵێ تر وە ڕۆژ ئەدایم وام لەم بەحرە مەگەر سوتفە یام خوانەخواستە نەخۆشیە تەعزیە شتێک بێ بڕم بووە ئەنێ هەر وام لەسەر ئەم بەحرە بە دایمی هەموو ڕۆژێک. وەڵا ڕۆژی وایە شەش تۆڕ و حەوت تۆڕ و تەقریبی شەش و حەوت و زیاتر و ڕۆژ وایە کەمتر و وەڵا ئیتر ماسیم گرتیە لە 10 کیلۆ ئیتر حەتا نیو کیلۆ تا چارەک گرتیمە ئیتر لەوە گەورەترم نەگرتیە چونکە من تۆڕی پەڕەشوتم پێ نییە گەورە بوویە ماسی 30 کیلۆ و 40 50 کیلۆ هەتا 10 کیلۆیی گرتیمە لە مەحرا زۆر جار گرتیمە 10 کیلۆی 9 کیلۆی 4 کیلۆی 5 کیلۆی کیلۆ حەتا نیو کیلۆ حەتا چارەکە کیلۆ هەتا خڕەی وردیش سیان و چواری کیلۆیە ناپێنجی ئیتر باشە حەمد و سەنا بۆ خوا ڕۆژانە ڕۆژی خەرجیەکم دەست پێ شکور بۆ خوا. وەڵاهی ماسی جۆرەکان سوورە لە هەمویان چاکترە ماسی سوورە بزە ژەیە ئەو بزە گەورەیان لێڵەکەوێ من خۆم بینامە لەم بەحرا گرتیانە 70 کیلۆ 60 کیلۆ 50 کیلۆوە اینجا گەراش گەراشە تا 10 کیلۆ 9 کیلۆ گرتیمە وەڵا سوورەی تایە گەرای تایە بزەی تایە کوڵەی تایە ئەم خڕە گەرمکی تایە مشارەی تایە ڕەقەی تایە هەتا چارتکەشی تایە ئینجا نقەشی واتیا نقە ئەرەوەڵا شەش حەو نەوع نەوع ماسی واتیا. دە ئەشەوبیلا مەلێ نازانم هەتا ئیمڕۆ مەلێم نەزانم وەختی خۆی بە مناڵی فێر نەوگم نە بەخوا مەلێ نازانم ئەچۆ شوێنی باش بەخوا 50 مەتر قوڵێ و بەحرە چوومەسە شوێن وا چوومەسە شەمێران چوومەسە عارەوان و بەلەم و بەلەم و ماتۆر نەک وە کەڵک شوێنی وا بەخوا 50 مەترۆ وەڵایی مەلێ نازانم دە بەخوا مەلێ هەر تەوەکەل بەخوا وەسەروێ ژیاوم و حەمد و سەنا بەخوا نەکەوتومەسە بەحرەکە مەلێش نە بەخوا نازانم بەخوا چەند جار زەلام ماول فێری مەلێم بکە هەر فێر نەوم دەستم مەجوولا خاسم و لەحیم پیاوەیەک نە بەخوا فێر نەوم. وەڵایی قوربان ئایسا ئایسا تۆڕی حەوتونی و هەشت هەشت و هەشتونی و حەوتونی و هەتا عوسمانیە ئیتر نامنەوەکەی چەنە بچووکترە ئەوە سێ و چوار ئەنێ 50 خۆمانەیە قولاندیشمەیە بەخوا ماسی ناگرێ 50 خۆش وەڵا ئیمساڵ گرتم لە وەختی جەژنە جەژنی ڕەمەزان وەڵا وەڵا شەوی عارفە خسم هەشت و نۆ ماسی گرت و ماسی باژێکی کیلۆ و کیلۆ و نیوی تیا بەخوا تقریبان ئیتر ماسی ئەگرین بە پێی توانا ئیتر ماسی وردیش ئەگرین و گەورەشن هەتا 10 کیلۆیی ئەگرین لەوەلا بەخوا نەمگرتیە گەورەم نەگرتیە ئیتر لە 10 کیلۆ و 8 کیلۆ و 9 کیلۆ هەتا چارەکە کیلۆ گرتیمە ئەیە دوانیشی چارەکێ نە ئاوانەی سا دوانی چارەکێ نیە سیانیشی دوانی ئینجا شکور بۆ خوا ڕۆژانەش خەرجیەک پەیاکەم و بەخوا بەشی خەڵکیشی لێ دەم و بەخی فەقیر و ڕەفیق و ئەتا دراوسیانەمانە دراوسەکانمان بەشی دراوسێشی لێم ئەوەی حەز بە ماسی بکەوە بەشیانە دەم ئینشەڵا. جارێ من بەم تەپە دووەر و کەڵەکە ناتوانم تۆر داخەم بەخوا ئەمان هەر ڕۆژیە خۆشیە و بای وە قەوەتی نەیە و خۆشیە ئاوا. خۆرەتاوێ خۆشە وەڵایی زۆر ژیانمان خۆشە ئەمان باوێ هەتا بەلەمیش ناتوانێت لە بەحرەکە تۆڕداخە شەپۆل نایەڵێ. وەخوا ماسیمان نییە وەڵای ئێمە داواکەین لە حکومەتی هەرێمی کوردستان ماسی تێبخا بەخوا ماسی تیا نەماوە ماسیگری زۆر واتیا بخوا هەزاران خەلکی واتیا ڕاوە ماسیەکە وە تۆڕ وە قولاو هەتا بەخوا وە تێنتی و کارەباش ئەیکوژن بەس من نەمبینا لێرا وە تێنتی بیکوژن وەک بەس لە بازە شوێنی تر بە تێنتیش ئەیکوژن. وەڵاهی مساڵ ڕاوە ماسی مەکرد مەنع بەڕاستی وەڵاهی دو سێ تۆرم داخست و هەر ئالێرا لای ئەو بەلەمە وەڵاهی تێ و جەماعاتە هاتن بەخوا تۆڕەکان بر و ماسیەکان دامە بە سۆڕەکان تەسلیم کرد بردیان و خۆشی تۆ ئەرە وەڵا تۆڕەکانیان بر و بەس ماسیەکان دامۆن ناسیاون بەڕاستی چاوپۆشیان کرد وتیان بەس تۆڕەکەمان وێرێ مەیوێن وەڵا تۆڕەکەم دانێ تقریبا دوو تۆڕ و دامنێ و ماسیەکان دامە وتیان بیوەرە بۆ خۆ. وەڵا قوربان من موالیدی پەنجام بەخوا موالیدەکەشم گەورەترە لە 50 من لە پەنجام بەخوا 50 دانە ساڵێ لە کاکە گیان زۆر مناڵتن و زۆر زۆر ڕاوە قولاوم کرێت تا پانزە 20 ساڵ ئیتر چاوم بڕێسە بەلەواکان تۆریان داخستە منی و بۆنێ تۆرم سەندێ و دەستم کرەوە ڕاوە تۆڕ وە ماس وە تۆڕ ماسیم گرتێ 50 دانە ساڵی ڕێکە وام لەم بەحرە بەخوا بگرە 51 شەوێت تا ئیسا ڕاوەماسیم حەمد و سەنا بۆخوا باش و ئیسفادەشم لێکرێ و ئینجا ڕیازەشە بۆ خۆم بۆ هاتوچۆ ڕیازێ وەکو ڕیازی عەسکەری چۆن بەیانیان تەدریبی پێکەن ئاوا وەکو تەدریب وایە بۆ من بۆ ژیانم زۆر مرتاح و باشە ئەرە وەڵا.